سڵاوی خواتان لەبێ قوتابیانی خۆشەویست، من مامۆستا عەلی باپیر ڕوستایی لەگەڵتان ئەبم لە دەنگەکانی زمانی ئینگلیزی English Sounds. ئەمە لە دەرسەکانی ڕابردوو و ڤیدیۆکانی پێشتر باسی دەنگەکانی چ جمان کرد لەگەر ش ژ لەگەر ث ذ لەگەر هات و چۆنیەتی خوێندنەوەی ED لەگەر ES، کەواتە حەفت دەنگمان باس کردی. ان شاء اللە ئەوڕۆکە لە دەرسی ئەوڕۆکە باسی بەگشتی باسی silent letters ئەکەین، یعنی ئەو پیتانەی کەوا ناخیندرێنەوە. گوتمان ئەو پیتانەی لە عەڕەبی شەمانە، مەسەن کە دەڵێ حروف الذي تكتب ولا تلفظ، یعنی ئەو پیتانەی دەنووسرێن بەڵام ناخیندرێنەوە. بابزانین هەندێک تێبینیمان هەیە و لەگەر تێبینەکە شتی شازشمان هەیە، ئینشاءاللە بە نموونە بۆتان ڕوونەکەینەوە، لەگەرمان بن. بەگشتی کە دەڵێن English sounds، یعنی دەنگەکان لە زمانی ئینگلیزی، ئەوجا لە دەنگەکان چمان هەیە؟ Silent letters مان هەیە، یعنی هەمانە لە وشەی پیتەک ناخندرێتەوە، هەمانە دوو ناخندرێتەوە، هەمانە سێ ناخندرێتەوە، کەواتە حەسەب وشەکەیە. ئەوجا ئەوەی کە موهیمە ئەمە لە دەرسەکانی ڕابردوو باسمان کرد، لە یەکەم دەنگ کەوا جێمان شەرح کردەوە، لەگەر دەنگی جێ هەندێک silent letter مان باس کرد. گوتمان شێوازی ئیمتیحان ئاگدار بن، ئەگەر لە ئیمتیحان پێگوتی silent واتە ناخنرێتەوە، not pronounced، not sounded، not founded، یعنی کەواتە ئەگەر لە پرسیار ئەوە هاتووە ئەتو دەبی چیان دەستنیشان بکەی؟ ئەو پیتەکە ناخنرێتەوە. بەعکسەوە ئەگەر گوتی not silent یان not silent یعنی چی؟ یعنی بێدەنگ نییە. کە بێدەنگ نییە یعنی چیە؟ یعنی pronounced، یعنی sounded، یعنی founded، یعنی دەخوێندرێتەوە، دەتوانین بیدۆزینەوە. کەواتە ئەو دوو پرسیارانە ئاگادار بێ شێوازی ئیمتیحان. ئەوجا یەکەم پیت کە باس بکەین کە نەخیندرێتەوە پیتی چییە؟ پیتی بێ. کەینێ هەر کاتێک M و B، M B لە دوو یەک هاتن، بە تایبەتی ئەگەر لە کۆتایی بوو M و B لە دوو یەک هاتن، بیەکەی ناخینەوە. وەکو چێ؟ ها ئێستا ما ئەو M و بیە لە وشەی lamb، M و B بیەکەوە هاتێ، کەواتە lamb بیەکەمان نەخیندەوە. کەواتە B لێران پێت گوتێت چ؟ Silent letter، یعنی not pronounced، یعنی ناخینرێتەوە. Climb بیەکە نەخینراوە. Limb، thumb، come، bomb، ئاگدار بە ئەوانە هەموو لە کۆتایی بوون نەخیندراوە. وشەیەکمان هەیە کە دەرێن پلەمە، هەرچەندە لە نەکەیتە کۆتایی وەکووانە بەڵام ئەوە شازە، ئاگدار بن. Plumber یعنی بۆڕیچی، کەواتە بیەکەش لێرە ناخینێتەوە، ئەو پێ دەگوترێت silent letter. بەڵام لە هەمان کاتدا هەندێک وشەمان هەیە شازن، ئاگدار بن، ئەوانە لە ئیمتیحان لەگەر یەکدی تێکەڵەکرێن. کو دەڵێت بەڵام ئەگەر بیەکە لە ناوەڕاست بوو، لە ناوەڕاست بوو بیەکەی دەخینینەوە. وەکو چێ؟ Symbol. ها تەماشای M و بیەکەمان هەردووک خینەوە، ئەوە لە ئیمتیحانش هات بووە. Symbol یعنی کەواتە M و B هەردوو خیندراوە، کەواتە لێرە silent letter مان نییە. یانە number، M و B خیندراوە، وەکوانە نەبوو. یان remember خیندراوە، member خیندراوە، November خیندراوە، December خیندراوە، لەگەر umbrella ئەوەش خیندراوە. کەواتە ئاگدار بن، ئەوانی سەرێ لە کۆتایی بوو ناخنێت و بەڵام ئەگەر لە ناوەڕاستی بوو دەخنێت و بەڵام گوتمان لە وشەی plumber ئاگادار بن، ئەوە شازە لەگەرەوان. ئەو جارێ باسی پیتی دیکە بکەین، وەکو چێ؟ ئێستا نمونەمان هەیە، باسی وەکن GH. با بە ئاگادار بن، ئەوەش مهمە بەخۆی GH دائیمە لە کۆتایی بوو سەتانەوەت حیسابی لۆ ناکەین، ناخدرێتەوە، بەڵام لە هەندێک وشان GH بە فئ دەخنێتەوە، ئیشاڵا باسەکەین. ئێستا GH مان هەیە، دەڵێ though. ها GH ەکەمان نەخیدەوە، کەواتە نەخینراوە. Way، wait، night، bright، fought، brought، drought، کەوات drought، ئەوانە هەموو GH ەکەمان نووسیە بەڵام ناخرێتەوە، کەوات پێیان دەگوترێ silent letter، یعنی not pronounced. بەڵام دەڵێ تێبینێکمان هەیە، ئاگادار بن، بەڵام لا وشانە GH ەکە بەچ دەخینێتەوە؟ بە فێ. وەکو چ؟ ئەو وشان لە خۆت لەبەرکەوە بی لەگەر ئەوانە جیاوازکەیەوە، کەواتە ئەوان لەبەرکرد، ئەوان دیکە GH ەکەی ناخینەوە. بۆ نمونە دەڵێن cough، ئەو GH ە خیندراوە، بە چ خیندراوە؟ دەڵێن بە فێ. کەواتە ناوی برین not silent، ناوی برین ناخینێت، دەڵێن دەخینرێتەوە بە فێ. Laugh بە فێ خیندراوە. Enough، rough، draft لەگە tough، کەواتە ئەوانە بە چ خیندرانەوە؟ بە فێ خیندرانەوە. ئەوەش دوو پیتی GH بوو. ئەو جارە بینە سەر هەندیش دیکەشمان هەیە، ئەوان دیکەش ئینشاءڵڵا باسکەین. وەلو IGN ەکەمان باس کرد لە یەکەم دەنگی کەوا باسمان کرد، جێمان شەرح کردەوە، لەگەر شەرحکردنەوەی دەنگی جێ، جێ و گێ، ئەوەشمان لەگەر باس کرد، بەس دووبارە ئەکەینەوە. هەر کاتێک IGN بەیەکەوە بوو لە زۆربەی وشەکان G یەکەی ناخینەوە، بەڵام لە هەندێک وشان دەخیندرێتەوە. ئەوانەی کە ناخیندرێنەوە نمونەماندایە وەکو چێ؟ دەرێ sign G یەکەمان نەخینرەوە، resign، design، foreign، foreigner هات بۆ لە ئیمتیحانی rain، assignment، کەواتە لێرانە G یەکەمان نەخیندەوە. بەڵام لێرانە دەڵێت چ بەڵام لەم وشانە هەرچەندە IGN یش پێکەوەیە بەڵام G یەکە دەخیندرێت وەکو چێ signal ئەمە نارین signal دەرێن signal کەواتە G یەکەی دەخینرێەوە بەعکسی وانەیە signature یان significant یان signify یان resignation کەواتە لێرانە G یەکەمان خیندەوە لە دەستی ڕابردوش باسیەوەمان کردبوو ئەو جارەی پیتی دیکەمان هەیە دەڵێ هەر کاتێک T مان دیت لە کۆتایی وشە T و E و N بێکەوە بوو T E N ها تەماشا T زایدن E N بێکەوە بوو T یەکەی ناخینەوە پێ دەگوترێت silent letter وەکو چێ soften نارێن soften hasten listen fasten کەواتە T یەکەمان نەخیندەوە بەڵام دیسان شێوازش کەمانێ دەرێ ئەگەر GH ی لە پێش بوو لە پێش T N ەکەی ئەوجار دەخینەوە وەکو چێ lighten ها lighten GH ەکەمان نەخیدەوە بەڵام چێ T یەکەمان خیدەوە دەرێ lighten کەواتە لێرە لێرە T دەخینەوە کە بەڵام لۆ چونکە گە GH ی لە پێش بوو یان tighten ها GH ەمان نەخین بەڵام T یەکەمان خیندەوە ئاگدار بن tighten یان frighten یانە brighten کەواتە لێرانە T مان نەخیندەوە لێرە T مان خیندەوە لۆ چونکە گوتمان GH ی لە پێشە ئەو جارەی بێ ت ئەگەر بێ و ت بێ ت پێکەوە هاتن دیسان لە وشەکان B یەکەی ناخینینەوە وەکو چێ ئەوانە وشە یەک دوو ساڵان پرسیار هات بوو لە ئیمتیحانی debt B یەکەمان نەخیندەوە doubt doubtful subtle کەواتە ئەوانە B مان نەخیندەوە بەڵام لەو دوو شانە هەرچەندە بەیەکەوەشن بەڵام دەیانخینینەوە وەکو چ subtitle subtitle کەواتە B و T مان هەردوو خیندەوە یان دەڵێ Optus B و T یەکەمان هەردوو خیندەوە ئەوەش بەنسبەت ئەو دەنگەیە دەنگی دیکەشمان هەیە ئینشاءڵڵا باسەکەین ئەوڕۆکە ئەوانەش مهمن ئاگدار بن. ئەو وشەیە موهیمە ئاگەدار بن هەم لەبەر گز و کسەکەی و هەم لەبەر H ەکان دەڵێ H لە وشان ناخنرێتەوە بەس گۆتی H لە وشان ناخنێتەوە باسمان نەکردیە گە چی لە دوا هات چی لە پێش هات چی لە دوای هات مەسەن دەڵێ exhaust exhaust نارێن exhaust host H ەکەی ناخینینەوە کە دەڵێن exhaust بەڵام ئەوە دەبیتە چ exception ئاگەدار بە ئەوە بە گز ئەوە بە کس خینراوە exception المهم H ەکەشمان نەخیندەوە ان شاء الله لە دە لە دەنگی گز و کس ئەو دوانە ڕاڤە ئەکەین ئۆ نارێن ئۆ هەکە تەلەفوز ناکرێ دەڵێن ئۆ یعنی H ەکەمان نەخیندەوە rhyme rhythm pharaoh ها H ەکەمان نەخیندەوە ئەوە لە reading ی unit ی سێیەم هەیە لە pharaoh لە Pyramid of خۆفۆ لە هەڕەمی خۆفۆ owner H ەکەمان نەخیندەوە نارێن honour vehicle ghost honest وشەیەکی مهمە نارێن honest ئاوە نارێن هاوە school shepherd نارێن shepherd کەواتە لێرانە چمان نەخیندەوە H ەکەمان نەخیندەوە لە مەوزع وشەیە. بابە ئێستا بێینە سەر WH. WH تێبینێکمان هەیە دەڵێ کاکە هەر کاتێک WH بە O مان هەیە بە بێ O مان هەیە. ئەگەر هاتوو WH O ی لەگەردا نەبوو H ەکەی ناخینینەوە بەڵام ئەگەر O ی لەگەردا بوو W ی ناخینینەوە تەماشاکەن ئێستا مە لێرە W دەخینەوە بەڵام H ی ناخینەوە لۆ چونکە O ی لەگەردا نییە. بەڵام لێرە O ی لەگەردایە بە عەکسی وەی W ی ناخینینەوە بەڵام H ەکەی دەخینینەوە نمونە ها ئێستا دەڵێن white خۆ نەمان گوتیە white یان height کەواتە H ەکەمان نەخیندەوە لۆ چونکە گوتمان O ی لەگەرنە ها while will when why. ئەو جارێ ئەگەر O ی لەگەردا بوو دەڵێ مامۆستا H ەکەی دەخینەوە بەڵام W ەکەی ناخینەوە وەکو چ who whom whole holy whose ئەو جارێ R مانی هەر کاتێک WR لە پێشەوە بوو لە سەرەتای ڕستا قەت لە سەرەتای وشە قەت ناخینینەوە ها دەڵێن wrist W مان نەخیندەوە right W مان نەخیندەوە wrestle ئاگدار بە لە وشەی wrestle T یەکەش ناخیندرێتەوە چونکە گوتمان لە تێبینێک ئێستا باسەکەین T L E بێکەوە بوو T یەکەش ناخوێنێتەوە لە ئێستا ڕابزان هەر وشەیەک E لە کۆتایی بوو حسابی لۆ ناکەین written ها playwright لەگەر ڕێن کەواتە لێرە چمان نەخیندەوە W لۆ چونکە چی لە پێشە R ی لە پێشە. ئەو تێبینی ئێستا باسمان کرد لێرانە دەڵێن هەر کاتێک STLE بەیەکەوە بوون تەبعەن T یەکەی ناخینەوە و E یەکەش لە کۆتاییەوەش هەر ناخینرێتەوە. نمونە ها ئێستا تێبینیەکان دێنە ناو یەکدر، ئێستا WR بەیەکەوەیە، تازە گۆتمان W ناخینەوە، ئەوە یەک نەخینراتەوە. دیسان گۆتمان TL یش بەیەکەوە بوو T و E یەکەش ناخینەوە، کەواتە لەو وشەیە یەک دوو سێ، سێ ناخرێتەوە WTE دەبیتە wrestle، wrestle، castle، whistle، thistle، کەواتە لێرانە چ نەخینراوە؟ T نەخینراوە. بابە TCH مان هەیە ئەوەشمان لە دەنگەکانی چ باس کرد هەر کاتێک TCH بەیەکەوە بوو T یەکەی ناخینینەوە یەکەم جار و دەنگی چ ئش دروست دەکا. وەکو چ ها scratch نانێ سکراتچ کەواتە T یەکەمان نەخیندەوە. Butcher match watch witch catch kitchen switch کەواتە لێرە چمان نەخیندەوە لێرە T مان نەخیندەوە لۆ چونکە لەگەر C و H ەکەی بەیەکەوە هاتن. ئەو جارێ M و N بەیەکەوە هاتن بە تایبەتی لە کۆتایی دیسان چ ناخینینەوە N ەکەی چونکە هەردووک تەلەفوزەکان لەسەر بە لێوە دەرێن column column مەجال نابی نونەکەی دەرببڕین کەواتە نونەکە ناخینرێتەوە. Autumn N ەکەمان نەخیندەوە. Condemn N ەکەمان نەخیندەوە. Damn N ەکەمان نەخیندەوە. Government ئەوە لە ناوەندەیە M ەکەی N ەکەی ناخینەوە. Solemn N ەکەی ناخینینەوە کەواتە لێرانەش silent ە. AL مان هەیە لەو وشانە دەرێ A و L بەیەکەوە هەبوو AL ەکە L ی ناخینەوە لۆ چونکە قوتی دەداتە بزوێنی A جاری وایە ئەو بزوێنە دەبیتە O ی درێژ جاری وایە دەبیتە I درێژ ان شاء اللە لە دەنگەکانی لە vowel باس ئەکەین ئەی المهم ئەگە A و L بەیەکەوە بوو L ی ناخینەوە وەکو چ دەرێ walk ها تەماشای L مان نەخیندەوە بۆ دەنگی O ی درێژ. Talk O ی درێژە، chalk O ی درێژە، folk O ی درێژە، کەواتە لێران L ەشمان نەخیندووە. ئەوجارەی A و L ەکە پێکەوە هات دەبیتە دەنگی I درێژ بەڵام L ەکەش ناخینینەوە. وەکو چ؟ دەڵێ calm L مان نەخیندەوە half ئەوجارەی could لەگە should لەگەر would L ەکەمان لێرە تەلەفوز نەکرد. دێینە سەر K و N ەکە ئاسانە هەر کاتێک K و N بەیەکەوە بوو لە سەرەتا K ەکەی ناخینینەوە وەکو چێ know نارێن کنۆ یان knight نارێن کنایت گوتمان K ناخینەوە G ەکەش ناخینەوە دەبتە night knife زۆر تەڵبە دەرێن کنایف یان نی knowledge ئاگدار بن knowledge N ەکە K ناخینرێتەوە چونکە لە پێش N ی هاتیە و D G یش بەیەکەوە هات بوو D و یەکەش ناخینرێتەوە knock knee knitting ئەوەش لە ئیمتیحانی هات بووە ئەو شەیە. ئەوەش بە نسبەت K و N. D و G شمان هەر کاتێک D G E بەیەکەوە هاتبوو دیسان D یەکەی ناخینەوە وەکو چ edge، judge، bridge، budget، adjective. کەواتە لێرەش چمان نەخیندەوە؟ لێرەش D مان نەخیندەوە لۆ چونکە لەگەر G E بەیەکەوە هاتبوو. ئێ ئەو D یە لێرانە بە تەنیایە دەرێ D یەکەش لێرە ناخینی وەکو چ sandwich Wednesday grandfather handsome لەگەر handkerchief لێران D مان نەخیندەوە چکە تێبینەکانی تێدا نییە ئەوەش مهمە لە ئیمتیحانی هاتبوون و ئەو دوانە هەردووکیان S C S و C هەردووکیان ئەگەر بەیەکەوە هاتن عادەتەن S ەکە بە قەوەترە لە C چکە وە ئەسڵا ئەوە بەهۆی I و E یەکەی دەبیتە C کەواتە ئەگەر S و C بەیەکەوە هاتن C یەکەی ناخینینەوە و ئەگەر C و K یش بەیەکەوە هاتن دیسان C یەکەی ناخینەوە K یەکە دەخینرێتەوە لەو نمونانە ئێستا دەڵێین science لێرانە S ەکە نەخینراوە C S ەکە دەخنێتەوە scientific یان muscle یان cent sen بەڵام ئاگادار بن ئەو دوو شانە ناو بازنەمادانایە غێری تێبینی لەوەی وەکو چ island و aisle S ەکەی ناخینیندەوە دیسان C و K مان بەیەکەوە بوو black ها C مان نەخیندەوە بەڵام K دەخینەوە دەرێن black یان C مان نەخیندەوە clock C مان نەخیندەوە sock نەمان خیندەوە cackle نەمان خیندەوە ئەوجا ئێستا هەندێک تێبینیان پرسیارەکانی وزاری کە لە ئیمتیحانی هاتبوونەوە لەسەر ئەو silent letter ەکان بزانین کو هاتوو لە ئیمتیحانی دەڵێ the letter C is silent بابە یعنی کەواتە ئێستا C نەخینرێتەوە. But in the word bridge the silent letters are بەڵام دەرێ لەو وشەیەی چەند پیتمان هەیە بێدەنگە ناخنرێتەوە کەواتە ئەمە کە دەڵێن silent بی C science دەڵێ مامۆستا ئەو S ە C یەکە لێرە silent ە چونکە S و C بێکەوە هاتیە. Pocket دیسان C یەکە silent ە. Black دیسان C یەکە silent ە بەڵام webcam ەکە چی دەخیندرێتەوە کەواتە silent نییە ئەلمیم بەس ئەوەیان غەڵەتە لۆ بۆشایی یەکەم لۆ بۆشایەکەم تەناوە غەڵەتە بەڵام لۆ لۆ بۆشایەکەم ئەوانە هەرسێکی ڕاستە تەناوە غەڵەتە بزانین لۆ بۆشای دوم چی دەوێت دەرێ لە وشەی bridge چەند silent letter ی تێدایە تازە باسمان کرد بابە گۆتمان هەر کاتێک E لە کۆتایی بوو حسابی لۆ ناکەین ئەوە یەک وە گۆتیشمان D G E بەیەکەوە بوو گۆتمان D یەکەش ناخینینەوە کەواتە ئێستا چەندی تێدایە دەڵێن چ bridge یعنی کەواتە D و E ناخینرێتەوە ئەوە گۆتیتی چ I و E ئەوە گۆتی D و G ئەوە گۆتی D و E ئەوە ڕاستە کەواتە ئەوەش D و E ڕاستە وەڵامە ڕاستەکەمان چییە C یە لۆ چ گۆتمان لێرە C یەکە ناخینرێتەوە لێرەش D یەکە ناخینرێتەوە ئەوە وەڵامی ڕاستە C یەکە. پرسیارێکمان هەیە دەلێ the letter blank is not silent in the word blank کەواتە دەڵێ ئەو پیتانەی کە دایتی لە A B C D دەڵێ not silent یعنی بێدەنگ نییە کەواتە بخویندرێتەوە مەسەلەن B دەمانەوێ بخویندرێتەوە ئەوە دەڵێ دێت ناخیندرێتەوە کەواتەوە هەو نییە چونکە ئەمە چمان دەوێ is not silent دەرێ silent نەبی بەڵام لێرە silent ە لێرە D دەڵێن bridge کەواتە D یەکەش لێرەمان نەخیندەوە کەواتە ئەوەش هەو نییە ئەمە دەمانەوێت چ بی not silent بی یعنی بێدەنگ نەبی کەواتە بەدەنگ بی بەدەنگ بی یعنی چ یعنی بخوێنرێتەوە W دەڵێن sword کەواتە ئەوەش دەخینرێتەوە ناخینرێتەوە دەڵێن چێ ئەوەشمان ناوێت کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە دەڵێن چێ hall hall کەواتە H ەکە دەخیندرێتەوە H ەکە لێرە دەخیندرێتەوە چونکە لۆ دەمانەوێت دەرێن not silent تەنها H ەکە لێرە not silent ە ئەگەر نا لێرانە B silent ە D silent ە W ەکەش silent ە ئەو ساڵەکە 2024 ئەو پرسیارات بوو لە ئیمتیحانی The letter H H is not silent کەواتە دەلێت چێ H ەکە not silent not silent یعنی چیە؟ یعنی بێدەنگ نەبی کەواتە بخوینرێتەوە but it is silent it بەڵام لە چێن دەرێ silent لەوان کەواتە هەردوو دەنگمان دەوێ ئێستا H مان دەوێ لە جێیەک silent بی H not silent بی بۆ نمونە لە یەکەم دەڵێ the letter H is not silent کەواتە housewife ئەوە not silent تەواوە Buddhism کەواتە ئەوە هەو نییە H ەکە ناخرێتەوە silent ە. Hostel کەواتە لێرەش تەواوە. ئەدی hall لێرەش تەواوە کەواتە لۆ بۆشایی یەکەم لۆ بۆشایی یەکەم تەنها C غەڵەتە کەواتە ئێستا C یەکەمان لە کۆر بۆ غەڵەتە ئەویچ مایە چێ A و B و D دەڵێ but it's is silent بەڵام ئەو جارەی بێدەنگە ناخیندرێتەوە لێرە دەرێ چێ home دەخیندرێتەوە ئەمە دەڵێن نەخیندرێتەوە کەواتەوە هەو نییە. Hard way کەواتە لێرەش دەخیندرێتەوە بەڵام لێرە exhibit exhibit لێرە H ەکە ناخیندرێتەوە کەواتە silent ە وەڵامە ڕاستەکەمان چییە؟ وەڵامە ڕاستەکەمان B یە. ئەوەش کۆتایمان هینا بە گشتی ئەو پیتانەی کەوا ناخیندرێنەوە. چاوتان لەسەر ڤیدیۆکان بێ ان شاء اللە لە vowel ەکان وەکو ئای درێژ و ئۆی درێژ ئو درێژ ئی درێژ لەگەر ئێ long ئەوانە پێیان دەگۆترێ. تاوەکو ڤیدیۆ و وانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.